بینرانی بەڕێزی تلویزیونی کۆمەڵا لە بەرنامەی تەندروستی درودی خۆم و باقی هاوکارانم پێشکەشتان بێت. خۆشحاڵین کە جارێکی تریش گەشتیرونەتەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی تر لە بەرنامەکانی تەندروستی. بەڕێزان بۆ ئەم جارە لەسەر بەحسێکە کە لەسەر گەورەبوون پرۆستاتە. پرۆستات چییە؟ بۆ گەورە بێت؟ ئایا هۆکارەکەی نەخۆشیە یا شتێکی تەبیعیە؟ بابەتی بەرنامەی ئەم جارەمان لەسەر ئەوەیە. پرۆستاتیش تەقریبەن شاید یەکێک لەو ئەندام گەرەسە کە ئەلبەتە ئەندامە، بەڵام لە ئەسڵە غودەیە، وەکو لۆی لکێکە کە غودەیکە کە ترشحاتێکی هەیە، بەڵام ناویکی نییە، بۆ وێنە وەکو ئاپاندیس. ئاپاندیسیش کەس سەرنجی نادەتە ئەوەی کە خەبەرێک بڵاوە بێتەوە بە فەرز، بۆ وێنە دەوروبەرمان نزیکێک، ڕەفێقێک، دۆستێک، ئاشنایک ئەڵێن ئاپاندیسی ئەمەڵ کردە، بەس جیاوازیەکەی ئەوەزە ئاپاندیس ڕێژەکەی ها لە سەرترەوە جیا لەوەیشە لە ناو هەم ژنانە هەم پیاوانە یا لە ڕەگەزی نێر و مێە لە هەردووکیا بینین. بەڵام پرۆستاتیش پرۆستات بەس لە ناو پیاوانە هەیە، یانی ئەم غودە فقط پیاوان هەیەە، ژنان نییانە. یەکێک لەو سەبەبانەی کە جاروبار کە شارم پێگەر کە ABC یا وەکو هەواڵێک ئەوەیە کە گەورەبوون پرۆستاتە. پرۆستات بۆچی گەورە ئەبێت؟ پێش ئەوەی بچینە سەر مەوزوعەکە، من داواکەم لە هاوڕێی ئیدیتۆرمان ئاناتۆمی ئەندامی پرۆستاتمان پێنیشان بدات، هەروە کە لەم وێنە ئەیبینن لە ناوڕاستە ئەو بەشە سەوز ڕەنگە ئەوە پرۆستاتە. پرۆستات لەژێر مەسانە قەراری گرتووە، ئەتایم بڵێن لە قاعدەی مەسانە، لە خواری مەسانە، ئەو شوێنەی وە میزەڕۆ یا پیشابڕە لەوێ ئەڕوات ئەوەیە گرتووە. وەزنیشی تەقریبەن لە کەسێکی پیاوێکی 20 ساڵە، 20 گرەم تا 30 گرەمە. ئەنازەکەی گوێزەکە، یعنی بە قۆی کاکڵەیەکی گوێزە، ئەوە ئەنازەکەیە 20 تا 30 گرەمە. بەڵام هەیە کە بەهۆی ئەوەی کە تەمەن ئەڕواتە سەرەوە، ئەو 20 گرەمە تا 500 گرەم، یعنی نیو کیلویش ئەڕواتە سەرەوە. لە کارەکانی کاری پرۆستات چییە؟ کاری کە پرۆستات هەیەتی لە تەنزیمی ئسپرمی پیاوانە، ئەو زیاتر هەم ترەشحاتەکەی هەم حاڵەتی کە ئەیدا ئسپرم هەم ئەوەی کە قەلیایی کاتەوە مادەکە هەم ئەسیدە هەم قەلیایە، ئەوەی کە ئسپرمی پیاوان قەلیایە کاتەوە کاری پرۆستاتە. ئەلبەتە دەورێکی وا نابینێت بۆ وێنە لە باروەری پیاوانە، ئەتانین دەرسەدی 20 تا 30یان بۆی داناوە کە دەور و نەخشی هەیە، بەڵام هەمووی ئەوە نییە لە دروستکردن ئسپرم لە شوێنێکی ترە. بەڵام بۆچی پرۆستات مهمە؟ پرۆستات ئەوەیە کە کاتێکە تەمەن ئەڕواتە سەرەوە پرۆستاتیش گەورە ئەبێت. پرۆستات کە گەورە بوو بەس ئەوە نییە کە گەورە بوو نەکەی هیچ مشکڵی نەبێت، کەسانێک یا پیاوانێک تووشی مشکلاتێکە کە مشکلاتەکەیش زۆرتر لە میزکردن هەیە. بۆ مەعاینەشی تەقریبەن کەسێکە دکتەر یا متەخەسیسی کولیە یا ئۆرۆلۆژی مەعاینەکردنەکەی ڕاحەتە، یانێ دروسە لە ژێر میزەڵدان یا مەسانە قەراری گرتووە، بەڵام نزیکیشە بە کۆمەوە، ئەوەیە بۆ مەعاینە لەمسە کردێت. لە حاڵەتی لەمسیشە تەقریبەن جسمێکە کە سفتە، بەڵام وەکو حاڵەتی وەکو میداد پاکوونی هەیە، لەمسە کردی، یانی بە فاسڵی 4 سانتی متر لە کۆمە و دوورە، ئەوەیە کە دکتەر گەرەکی بێ مەعاینەکات هەر بە پەنجە مەعاینە کات کە لەوێ هەستەکات کە ئایا
او بروستاتا قورو بو يعني هرواك لم ينا اي بينا او معايني بروستاتا يعني سرکترین روشی معاینه بو پروستات بو گوربون پروستات او شیوازه که ایولم وینه ای بینن هر واکه وتم غده که صافه محکمه و هر واکه انعتاف پذیری شه یعنی جاده واکه محکمه انعتاف پذیر واکه میداد پاکون وایه او حالتی هیا ناوگری تریشی هیا الان پی غده ملی میزلدان یا گردن مسانه او به هوی اواسه که او جیگه و او قراری گرتوه با دلیل او ناوگریانه وی دانیاوه که لجیری مسانه هیا اگر پروستات گوره بیت او گوره بونی اویت هوکاری که او میزروه تنگو بیتوه و او کسا توشی مشکلات یک بید. پروستات تقریبا سه نخوشی عام هیا اوی که ایمه لم برنامه گرک معنی اشاره پیکن گوره بونی پروستاتی خوشخیمه. نخوشی که تر هیا که پروستاتی تی پیالن که به های میکروب و کس توشی یعنی توشی افونت اوید پروستات توشی التهاب اوید او پروستاتی تی پیالن. نخوشی که تریش هیا که هر اویش سبب های گوره بونی پروستاتا بلام شیوه بدخیمه که بناو شیرپنجه یا سرطانی پروستات اناسرید. بلام اوی که ایمه گرک من لم برنامه اشاره پیکین گوره بونی پروستات یا هایپرپلازی خوشخیمی پروستاتا او حالت بدخیم و شیرپنجه و حالت سرطانی نیه. چند دانه پرسیار حیکه و پرسیار ولام ایملم برنامه پیشکش دانه کن یکی لو پرسیار گره که زور باوه او یکه اصلا بو چی پروستات گوره بید هو کارکه چیه کتمن که کسی پیاوی که 18 تا 20 سال تمنیه اما اتانه 20 تا 30 گرم کشی بید بلام او یکه هرچی تمن ارواته سروا او پروستاتیشه گوره ابید انا زقی وتمن بقای یک دانه گویزه که اقلی گویزه که بلا لتمنی چل سالگیه لتمنی چل سالگیه او وکو هلوژه که زرد انا زقی لو انا زقی یعنی تاو حده گوره تر ابیتاو شتاکشتی که طبیعیه لا يعني هر بياويك تمني أروات السروة أما تشتيكي طبيعي ونورمالك بروستاتي قورة أبيد تشتيكي غير طبيعية غير نورمالية إما كاتك ألين أو بروستات قورة أبيد ما بس من شيء وخوش خيمكي همو بياوان توشي من ديارش شيء وبدخيمكي اوی که ابی بشیر پنجا او پروسه که تری هیا علایم و نشانکانی لگل گوربونی پروستات بشیوی خوشخیم جیاوازیان هیا اختصارکیشی اوی که بی پی ایچ لناو بیمارستانگره لپیستر نخوشک داینن بطایب لبشگر اورولوژی یا بشی کلیه با علامت نشانیان تقریبا شتیکیش باوه بچن هو بتای بدلو ناو چانه که ایمه هین لناو پیاوان باوا یکی گلو هو کارانا شیوه کی غلطی تغذیه سو چن شیوه کی غلطی تیر که لدریجه برنامه کان حتما باو موارده ایمه شعره هکه بلان گوربونی خوشخیمی پروستاد یا هر او بی پی اچا حالتی کی طبیعیه که هر پیاوی چو 50 سال چو ایتر اوتوماتیک تیت ناو جیانی او حالتی هیا نشانکانی چین کاتی که پروستات گوره ابید نشانه چیه یکی که لنشانکانی اوی که او کسانی که پروستاتیان گوره ابید زوزورن با میز کردن با تایبت او نوره میز کردنکانیان لشوه زورتر ابیتاوا
پێشتر ئەگەر ئەسن لە شەوە هەڵناسا ئیسە احتیماڵی هەیە چەند جار هەڵسێ بۆ میزکردن بڕوات. ئەوە یەکێک لەو نیشانەگەرەسە کە ئەتوانێت لە نیشانەکانی گەورەبوونی پرۆستات بێت. بۆ وێنە ئەگەر لەم وێنە کە هاوڕێی هاوکارم نیشانمانی داوە دوودانە بڕش هەیە لە پرۆستاتە کە نیشانی داگە بڕشێکی تولیە کە ئەو ئەندامەسە کە ئەبینین کە ئەو بەشە سوورە گەورە بووگە پرۆستاتێکی گەورەس هەر ئەنازش کە گەورە بووگە ئەو لولەی پیشابڕە یا میزەڕەوە کە لە ناوڕاستیەوە دێتە خوارەوە تەنگە بێتەوە. پس ئەو کەسە هەست بە میزکردن ئەکات، یانێ ژمارەی چوونە ئاودەستەکانی زۆرترە بێتەوە. بەڵام نیشانەگەری تریشی هەیە، یەک ئەتاین لە نیشانەکان تری ئەوە بڵێن کە لە دەستپێکی میزکردنە ئەو کەسە هەست دەکات کە مشکلێکی هەیە. ئەو مشکلاتیشە ئەوەیە کە کاتێککە میزەکە تێت ماوەیەکی کورت یعنی چەند چرکە ئەبڕگێت، دیسانەوە تێتەوە، قەتە بێت، دووارە دێتەوە، ئەوانە ئەتوانێت لە نیشانەیەکی تریش لە نیشانەکانی گەورەبوونی خوشقیمی پرۆستات بێت. یا لە کاتی میزکردن ئەو کەسە زۆری لێیاد فشارێکی زۆر دێرێت کە میزەکە بێتە دەرەوە، وە هەروەها ئەو جەریانە، ئەو جەریان میزکردنە زەعیفە بێتەوە، یانێ ئەو فاسڵەی بڵێن پەڕەشەکەی پەڕینەکەی کە تێتە خوارەوە کورترە بێتەوە، ئەوان لە نیشانەکانە. یاو کەسە هەست دەکات کە میزەڵدان یا مەسانەی بەباشی خاڵی نەبووەتەوە، هێشتا میزیاتیە، ئەویش یەکێت لە نیشانەکانیە. جیا لەوانیشە کە میزی شەکات دیسانەوە هەست دەکات کە ئیحتیاجی هەیە کە دیسان بڕوات و بۆ میزکردن. ئەو مەیل بە میزکردنە ئەوە هەموو کاتێک هەیە. ئەگەر زۆرتریش گەورە بێتەوە، ئەو یانی پرۆستاتەکە زۆرتر گەورە بێتەوە، میزە چرکە یا ئەو کەسانە زۆربەی کاتەکان تەڕە بن، یانی دڵۆپ دڵۆپیش میزێت کە بەو تەڕیە کە هەیەنە ئەوە یەکێک تر لە نیشانەکانیە. یا ئەوەی کە بێئختیاریان هەیە لە حاڵەتێکی ئامە بڵێن کە ئەوە بێئختیاریان هەیە. بەڵام ئایا وتمان کە ئەمە شتێکی مەعمولی و نۆرماڵە کە هەر پیاوێ بوو بە 50 ساڵی ئێتر ئۆتۆماتیک گوار تێتە ناوژیانی؟ ئەوە نیە کە هەموو کەسێک ئەو گەورە بوونە لە حەد دەربچێت تووشی مشکلەی کات. زۆربەی کەسەکانیش کە ئەڵبەتە ڕەگەزی نێرینن بە گەورەبوونی ئەم پرۆستاتە هیچ مشکلێک یان هەست ناکەن، یعنی ئەحساس ناکەن، ئاڵگۆڕێک، تاغیرێک، ئەوە نییە کە لە هەموو پیاوانە حتما خۆی نیشان بدات. بەڵام ئایا ئەتوانین کارێ بکەین؟ هەروە کە ئشارەم کرد لە ناوچەی خۆمانە لەو منتەقانە زۆرە، ئەمە زۆرە کە هۆکارەکانیشی چەچگەرێک ئەبێتە سەبەبی یەکێک لەوانە استرسە، استرسیە، دڵڕاوکیە. ئەو دڵڕاوکیە ئەتوانێت دڵڕاوکێ بەهۆی کار و شغل و ژیان بێت، یا هەڵ دڵڕاوکەیەکی تر بێت، جگەرەکێشانە، جگەرەکێشان خۆی دەورێکی مستەقیمە بینێت لە تووشبوون بە گەورەبوون پرۆستاتە. ئەویش یەکێک لە هۆکارەکانە. جووڵەی کەم، جووڵەی کەم بەتایبێت لەو کەسانیشە کە ئیشەکەیان کارەکەیان جۆرێکە کە حەرەکە و جوڵانەوەی کەمی هاتیە، بەتایبێت وەکو ئەوانەی کە سایقن، ڕاندەی ماشینن، ئەوانە ئەو جووڵە و حەرەکەتە زۆر کەمە، بەڵام زۆرتر تووشیە بن. ئەتوانن چە بکە ئەو کەسە کە یارمەتی خۆی بات استرس یا ئەو دڵڕاوکیە مەحدود ئەو کاتەوە، کەمە و کاتەوە جگەرە کێشانن لابات. ئەگەریش بۆی کرا تەمرینگەرێک هەیە بە تەمرینگەر عەزوڵەگەر حەوزچە یا لەگەن ناویانە بن، ئەوانە دەورە بینێت. ئومیدوارم بتوانین لە بەرنامەکانی
داهاتوومانە چەند حرەکەتێکی لەو شێوەگەرەکە بۆ عزولاتی حوشەیە لەگەنە ئەتانێت ئەوە یارمەتی دەر بێت. ئاو نووشینە یانی نووشینی زیاتر لە حەد ئەوە یارمەتی دەرە. یەکی ترش لەو شتانەی کە هەیە ئەلکولە، ئەلکولیش دەورە بینێت لە تووشبوون بە گەورە بوونی پرۆستات بەتایبەت ئەو کەسانەی کە عادەتیان وایە کە پێش نووستن ئەلکولە خۆن یا ئەینووشن ئەوە ئەتوانێت دەور و نەخشی هەیە لە تووشبوون بە پرۆستات. بەڵام وتمان مایەعات باشە و بەڵام ئاو باشە، ئەو مایەعاتەی کە کافینیاتیە وەکو چای، قاوە، کوکاکۆلاکان، ئەوانە ئەتوانێت دەوری منفی بێت لە تووشبوون بە ئەوەی کە کەسێک تووشی گەورەبوونی پرۆستات بێت. پرۆستات وتمان نەخۆشینگەرێکی سێ نەخۆشی زۆرە، یەکێکی پرۆستاتیتە کە ئەو کەسە تووشی ئیلتهاب بێت، پرۆستاتەکەی تووشی ئیلتهاب و عفونەت هەبێت. ئەم گەورەبوونی خۆشخیمی پرۆستاتەسە کە لەم بەرنامە شارەمان پێکرد کە ئەو یاکەی تریشی شێرپەنجەی پرۆستاتە. بەڵام ئایا بۆ خواردن شتێک هەیە کە یارمەتی دەربێت؟ یەکی لەو مەوادەی کە ئانتی ئۆکسیدانی هەیە و ئەڵێن بۆ پرۆستات باشە یان ئەو کەسەی تر پرۆستاتی گەورە نابێت تەماتەیە. تەماتە ئەڵێن باشە، یعنی لە بەشی تەندروستی ئەڵێن شتەکە زانست لەسەری تاقیقی کردووە. یەکێک لەو مەوادانیشە کە ئەڵێن لەسەر پرۆستات دەور و نەخشی هەیە مادەی کە بەناو ڕووی یا زینک کە هەیە، ئیسە بە شێوەی قرس دروستکردنەکەیشی هەیە، بەڵام زینک لە ئەسڵە خۆی زدەعفونی کونەندەست، یعنی بۆ لابردنی میکرۆب بەکارتێت، بەتایبەت ئیسەیش کە ئەگەر لە حتە لە پۆمادەکانیشە بۆ پۆمادەکانیش لە ئەو مادە ڕوویە کە حاڵەتێکی زدەعفونی هەیە بەتایبەت لە بەشی سوتاویە بەکاری دێرن. ڕووی یەکێک لەو مەوادانەسە کە هۆکارە بۆ ئەوەی کە پرۆستات تووشی عفونەت نەبێت. ئەگەر ڕووی لە چه مەوادێکە هەیە؟ دیارە مەوادگەرێک کە ڕوویان هەیە زۆربەیان دەریاییین لە ناو بەحرە هەیە لە لای خۆمانە، ئەو نەنیە وەکو سەدەفوچێت، بەڵام ئەو ڕوویە لەو دەوروبەری خۆمانە لەو مەوادایی کە پەیاوێت من ناوەکانیانە بم، چونکە هەم لەسەر جیا لە نەخۆشی پرۆستات لەسەر سلامەت سیستم بەرگری لەش بەهێزترکات، دژە ئیلتهابیشە کە لەم بەشەکە ئیلتهابی پرۆستاتە ئیشارەمان پێکرد کە دەورە بینێت. یەکێکتر لە قازانجەکانی ئەوەیە کە ئسترس یا دڵڕاوکێ کەمەکاتەوە. ئەو مەوادەی کە ڕووی هاتیە باقلەمەنیەکانە یا حبوباتەسە بەتایبەت لە ناو نیسکە. لە نیسکە زۆر زۆر بە چاو لوبیا یا نۆک ڕووی زۆرتر هەیە لە نیسکە ڕووی یا زینکێکی زۆرتر هەیە. لە ناو تووەکانە، لە ناو تووەکانە ئەو توێی کە زۆرتر مادەی ڕووی هاتیە کونجیە، بەڵام لە گوڵە بە ڕۆژە یا لە شادانە کە هەیە، بەڵام لە سیاوڵێشە ئەو دوو مادەی ڕوویە زۆرترە، بەتایبەت لە شادانە و کونجیە زۆرترە. خۆی دیارە شادانە مەسرفی ناکرگێ بۆ ئینسان ئەو لە موادی خۆراکی یا نان دروستکردنەوە استفادە ناکرگێ، بەڵام لە سیاوڵە و کونجی استفادە کرگێت، بەڵام لە کونجیەکە زۆرترە تا سیاوڵەکە. لە شیرەمەنیەکانە بەتایبەت لە خودی شیر یا پەنیر، لە پەنیرە زۆرترە، یانێ ئەگەر دەگرم پەنیر لە نەزەرە بگرین تقریبن دوو یا سێ ئەوەندەی یەک پەرداخ شیر ڕووی هاتیە. هێلکە
هلكش تا حدودك مريشك تا حدودك روي هاتيا لا غلا ش جنمو جو روي هي لا برنجي ش هي بلام ده جنم زورترا لا برنجو جو كان لا سوزيجادي ش هي بس زور هذا خوارو او يك على ما ديك كم يابيش بلام لا بتاتا روي هي بلام ابو نسبة يك پنیر یا ل توکانه هیا بینرانی خوشویس هاتی نکوتایی برنامه ام جاریش من هیوادارم که جگه رضامندی ایوه بیتو بو هیوایی که جگه کلک بیتو او ریجه نخوشیه که گوربونی خوشخیمی پروستاتا لکو ملگا کمانه بیتا خواره و بتایبت بو چند پیشنیاره یک لابردنی جگره ورزش کردن تا حدود بتوان لسر استرس و دل را و که کان مدیریتی کرگید کنترل کرگید اوانه اتوانه دورو نقشی بیت بو کم کردنوی پروستاد لناو کومالگاو لناو دورو برمانه هیوادارم که برنامه ام جاریش من جگه رزامندی ایوه بوید تا پیگش نو من لبرنامه ده هاتو جیانی هیپر لشادی و سلامتی للاین خون باقی هاو کاران بوتن آوات منه.